Boom, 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 boom. We heard a gunshot. I see dead people, dead bodies on the floor. توندوتیژی بە چەک لە ئەمریکا وەک پەتای لێ هاتووە. زۆرێک لە ئەمریکییەکان بێزارن. We are enraged. We are disgusted. لە کاتێکدا وڵاتەکە بەسەر مافی هەبوونی چەک و یاساکانی کۆنترۆڵکردنی دابەشبوون، تەقەکردنە بە کۆمەڵەکەی ئەم دواییە بۆ قوتابخانە و مارکێت و لە نمایشە کۆمەڵایەتیەکاندا، ڕووناکی خستۆتە سەر هەندێ تەکنەلۆجیا کە ڕەنگە یارمەتیدەر بن بۆ کەمکردنەوەی مردن بە چەک. دەمبینی خەڵک تەکنۆلۆژیای ناسینەوەی دەموچاویان بەکاردەهێنا، ئەی ئەگەر چی کامێرای ئاسایشی هەبێت و بەکاربهێنرێت بۆ دۆزینەوەی چەک؟ کۆمپانیای زیرۆ ئایس سۆفتوێرێکی بەرهەم هێناوە کە زیرەکی دەستکردی تیا بەکاردەهێنێت بۆ شیکردنەوەی زانیاریەکانی کامێرای ئاسایش بۆ گەڕان بەدوای چەکدا. ئێمە لە یەک کاتدا ئاگاهی دەدەین و زانیاریەکان دەچێتەوە بۆ کڕیاران و بۆ ناین وان وانیش. ئامادەیی ناوچەی ڕانکۆکاس ڤالی لە ویلایەتی نیوجرزی یەکەم شوێن بوو کە ئەم سۆفتوێرە بەکاربهێنێت. قوتابخانەکە ڕاهێنانێکی ڕاستی تەقەکەرێکی بەم تەکنەلۆژیایە ئەنجامدا، لە ماوەی نزیکەی 90 چرکەدا گەیشتن بە چەکدارەکە، نیوەی ئەو کاتەی کە لە هەمان مەشقکردندا بەکاریان هێنا بێ بەکارهێنانی سۆفتوێرەکە. لەم بارودۆخەدا هەموو شتێک سەبارەت بە کەمکردنەوەی کاتە، کە ئەمەش دەبێتە کەمکردنەوەی قوربانییەکان. بۆ شوێنە گشتیە گەورەکان هەندێک ڕوویان کردۆتە ئیڤۆڵڤ تەکنەڵۆجیا کە سکانەریان هەیە و هەستەوەری شەپۆلی ملیمەتری بەکار دەهێنن و تەکنەلۆجیای تر کە دەتوانن بە خێرایی دەمانچە و چەکی دی دەستنیشان بکەن. ئێمە تەکنۆلۆژیای پێشکەوتووی وەک زیرەکی دەستکرد بەکاردەهێنین بۆ دۆزینەوە و جیاکاری، بۆ نموونە لە نێوان مۆبایل و چەکدا. تاکو ئێستا لەم ساڵدا 300 تەقەکردنی بە کۆمەڵ لە ئەمریکا ڕوویانداوە، لە کاتێکدا ئەم تەکنەلۆژیانە ناتوانن مسۆگەری ڕێگریکردن لە تەقەکردنی زیاتر بکەن، بەڵام لە نێوان هەوڵەکاندان بۆ سەلامەتی شوێنە گشتیەکان. بۆ جولی تابۆ، یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا.